یەک لە پەنای خاڵ و سفری بێ بڕانەوە، نووسینی دکتۆر عەلی شەریعەتی، وەرگێڕانی مامۆستا هەژار موکریانی. مناڵەکانمان دەیزانن پیاوی هەژار، پیاوی بێ هێز، با چاکیش بێ، با پاکیش بێ، بەرچاو نییە. نەدار سووکە لە بەر چاوان، ناخرێتە ناو ڕیزی پیاوان. کەس فەقیری پێ پیاو نییە. بەڵام هەر کێ خاوەن زێڕە، خاوەن زۆرە، ئەگەر پیسە، ئەگەر ڕەشە، ئەگەر بۆرە، لە بەر چاوان زل و زۆرە. دەراوی دەمی ناخۆش بێ، دەم پیس بێ، جنێو فرۆش بێ، دەڵێن، پیاوێکی زۆرزانە، لفت خۆش، گفت ڕەوانە، قسەی جوانە، کاری جوانە، شارەزای شارەزایانە. باری گەلانی شەرواسە. ڕۆژێک کە ئیسلام باوی بوو، لە ناو گەلاندا ناوی بوو، زێڕی هەبوو، زۆری هەبوو، چی بگوتا هەر ئەوە بوو، مامۆستاکانی ڕۆژئاوا، لە فێرگە لە زانستگایان، لە ناو کۆڕی کەی خودایان، کاریان لاسایی موسوڵمان بوو، دابی ئەوانیان پێ جوان بوو. کەوای شۆڕیان لەبەر دەکرد، عەمامەیان لەسەر دەکرد، ئەدای ڕازی و ئەبوو عەلی و دینەوەری و غەزالی و کێ و کێی دیکەیان دەردێنا. چۆن ئێستا مامۆستاکانمان کە نەدارین لاسای ئەوان دەکەینەوە، قەرزی کۆنە دەدەینەوە. لە جەژنەدا کڵاوی لەنگەری لەسەر، جبەی قۆڵفش و فۆڵ دەبەر، ئەدای ڕۆژئاوا دەردێنین، ئەوروپایانە دەنوێنین. دەستڕەنگینانی خاچپەرست کە دەستکردێکیان ڕێک دەخست فێڵیان دەکرد. مۆری ئەڵایان لێ ئەدا، ڕەنگی ئیسلامیان پێ دەدا، تا وا بزانن ئەو کارانە هی وڵاتی موسڵمانە، کاری شام و بوخارایە، کرگاری بەڵخ و بەغایە، ئەستەمبوڵە، توسە، ڕەیە، کاری وەستای غەڕنادەیە، تەنانەت خاچی گەردن بەند ئەڵایەکیان لێ هەڵئەکەند. ئەوا ئێستاش لە ڕۆژهەڵاتی بارکەوتوو، لە ناو گۆچکەی گادا خەوتوو، مێدین لە دەستکاریان دەدەن، لاسای ڕۆژئاوایان دەکەن. بوو بە شەڕی خاچپەرستان، دوو هۆردوو بەرامبەر وێستان، پێکهەڵ پرژان، تێکهەڵ چرژان، یەکیان گرت خاچپەرست و جوو، ڕیزی دوژمنان پتەو بوو. ئیسلام لێک جودا بوونەوە، بەرەو نەزانی چوونەوە، سڕ بوون، بوونە مارانگەسە، بوونە سەت تیرە، سەت دەسە، تێک بەر بوون و پێک وەر بوون، بە جارێ بێ سەروبەر بوون. شیعە و سونی، تورک و عەرەب، فارس و تورک، تورک و بەڕبەڕ، لە هەموو لایەک بوو بە شەڕ. هاودین بە هاودینی دەڵێ من دادەمەزرێم تۆ هەڵێ. هەر یەک لەوانەش پێکەوە، خۆبەخۆی، بە نامۆیی، شەڕ و هەرا و قیڕەیانە، گیڕەیانە، هەر لە شیعە چەند تیرە هەس، هیچ کەس ناپێوێ بە ڕبەی کەس. نیعمەتی، سۆفی، حەیدەری، شێخی، ئەمەل، باڵاسەری، پایینسەری، یەکێ دوازدەیی، یەکێ هەشتە، زۆری دیش هەن، تەنانەت بابی و بەهائیش عەلیوڵڵاش لە مەیدانا هەرایانە، داوایانە. سونی، چوار مەزهەب، هەزار توێ، هەمووی شیر لە یەکتر ئەسوێ، بێتام و خوێ. سۆفی، دەروێش، قادریە، چەشتی، نەخشی، سۆرەوەردی، نووربەخشییە، هەر یەکە و چەند لکی هەیە، پێکەوە مشتومڕیانە، لێکدان و قڕەقڕیانە. جاران 72 تیرە بووین. جاران 72 تیرە بووین، ئێستا لە حەوسەد زیاترین. لە هەموو دەم بەربادترین. ئیسلام گوتی خودا یەکە، قورعان یەکە، قیبلە یەکە، کەچی ئێمە هەزار خودا دەپەرستین. بۆیە پەستین، بۆیە بە دوژمن ناوەستین. هەزاران ڕووگەمان هەیە. گۆڕی هەر ئیمام زادەیەک، بارەگای هەر شێخ زادەیەک، شەخس، نزرگە، قسنەکۆن، ڕاست یا درۆن، پێکهێنەری داخوازمانن. کاولەکۆن، ئێسقانی ڕزیو، داتەپیو، پواو، هەڵوەریو، لە چۆڵگان، لە دێ، لە شاران، بوونە جێی هانا و هاواران. چاوڕاوکەرانی دەستبڕ، بە قسەی پڕوپووچ و بنشڕ، خودای پاکیان، خودای تاکیان لە بیر کردین، سوجدەیان بۆ خاک پێ بردین، کانگای مێشکیان وەبیر دەرداین، تێکیان وەرداین، تێکیان بەرداین، لەبەر شەڕی و خۆبەخۆیی، لەبەر بێ ڕاهێڵی و پۆیی، کز بووین، زەبوون بووین، تێدا چووین، دەتگوت نەبووین. مەغۆل هات سووتاندی بردی کوشتی کردی هەرچی کردی سەرێک ما ئەوسا بۆی دەرچوو دەورانی جەنگیز بەسەر چوو بەڵام ئێمە ئێمەی خەوخۆش ئێمەی بێهۆش. کە لە لا ڕۆژ و شەو لە سەر موجتەهید لە سەر شێخ لە سەر دەف لە سەر زەرگ و مێخ شەڕمان گەڕمان دەنایەوە ئاوڕمان نەئەدایەوە تا فەرهەنگ هات. چ بوو فەرهەنگ؟ مرۆڤخۆرانی بەرچاوتەنگ بە فێڵ، بە جەنگ، قاویان کردین، ڕاویان کردین، چاویان بەستین، لەوساوە ناتوانین هەستین، سست و پەستین. ئێمەی لە گوێی گادا خەوتوو، بە سەدە و ساڵ، مانگ و حەوتوو، هەر کۆسکەوتوو، سەرمان کاسە، هەر نەمانزانی چ باسە، لە شوێن کۆنە کێڵان وێڵین، زۆرک و ڕەقان دەکێڵین، کێشەی کۆنمان ژیاندۆتەوە، تۆوی شەڕمان چاندۆتەوە، باشان ئەکەین، درۆ دەدرووین، بە سەرڕەو بەرەو پاش دەبزووین. فەلە زل بوون، جوو بوو بە شت، بەشی ئێمەش هەر قت، هەر فت، هەر گز و فت. ئەوان بە پێتۆڵی و گزی، زۆریان هێنا، زێڕیان دزی، دژ داماین بە لڕ و کزی، نامۆ بوونە داگیرکەرمان، پاروویان ڕفان لە بەرمان، بوونە کەیخودا لە سەرمان. ئەوان ئاغا، ئێمە ژێردەست. ئەوان دەستدار ئێمە بێ دەست. بە عەزرەتەوە دەڕوانین. خۆمان زۆر بە کەم دەزانین. فەرەنگی جوانە، زۆر زانە، کەی ئەو وەکوو مەمانانە؟ ئێمە چین؟ ئێمە چین؟ چینی هەژارین. ئەوان ڕاستن ئێمە خوارین، نالەبارین. هەژار زاناش بێ نەزانە، دارا شوورەیەکەشی جوانە. وا بەرەی پێگەیشتوومان، بە ناخێر تێگەیشتوومان، شتی خۆی لە لا دزێوە، هەر لە جێوە، بە سەت شێوە، ئەدای فەرەنگی دەردێنێ، بۆ زوان ئاغا ئەماندوێنێ، بۆتە مەیموون لاسارکەرە، بە لاش گۆشتی سەر چەپەرە. ئاغاش هەر ئەوەندەی دەوێ، بازاڕی لە برەو نەکەوێ، گەرەکی ئەدای دەربێنین، خۆی چی ئەکا وا بنوێنین. کارەکانمان، شارەکانمان، نووسەرانمان، هۆنەرانمان، پیاوی پیتۆڵ و چازانمان، حاڵمان، باڵمان، ژیانی ناوماڵ و مناڵمان، ژنمان، پیاومان، گشت و خاومان، تەنانەت لە قەب و ناومان، دەمەلاسکەیەک لەوان بێ، تا کلیلمان هەر بەوان بێ. بەڵێ داگیرکەرەکانمان، ڕزق و ڕۆزی بەرەکانمان، نایانەوێ خۆ بناسین، تا وا کاسین بۆوان خاسین. ئەوان دەترسن تێبگەین، لە داو بەربین و پێبگەین. تا بێ فکر و بیر نەبەرین، تا لە خۆمان بێ خەبەرین، بۆوان مانگاین، ئەسپین، کەرین، بارەبەرین، شیرمان دەخۆن، بارمان دەکەن، سوارمان دەبن، غارمان دەدەن، لە سەت بەرد و دارمان دەدەن. تا دەخۆی بخۆ قەڵەو بە، بۆ کاری بێگار بتەو بە، ئەبینی هیچ. ئەژنەوی هیچ. چ دەبینی؟ بەژن و باڵای ڕێکی ئاغا لە وەتاغا، لە قۆناغا، ژن و ئەسپ و سامانەکەی، جامانەکەی، تەشک و داو و دامانەکەی. چ دەژنەوی؟ لاف و گەزاف و چاو و ڕاو، باسی گۆشتاو، باسی پڵاو، چەند شات و شووت، گفتی چرووک، قاقای بڵحانە قسەی سووک. خۆت خەریکە بە دەرەوە، بە تەنیا هەر بیر مەکەرەوە. تێمەگە چۆن دزی دەکا، گزی دەکا، دێو دەچێ بێ هەست و چرپە، بە بێ خورپە، وەکوو مام ڕێوی وەک گورپە. لە جووجەڵان دەرفەت دێنێ، بیر و مێشکیان لێ دەڕفێنێ، بە کەیفی خۆی ڕایان دێنێ. ئەگەر گەورەکان تێناگەن، مێشکیان بەتاڵە و پێناگەن، با لاوەکانمان وشیار بن، دوژمن بناسن، بەکار بن، با هاوکار بن، لە لاسایی خۆ ڕزگار کەن، لە داگیرکەر خۆ قوتار کەن، با ئازاد بن، با ئازا بن، پیاوی خۆ بن، پیاوی خوا بن، لە حەقخوازی ڕانەوەستن، تەنیا پشت بە خوا ببەستن، هەر یەکە شیاوی پەرستن، هۆی بوون و مان ئەو یەکەیە. ئیتر هەرچییەکی تر هەیە، خاڵە لە پەنای ئەو یەکە، خاڵ و سفری بێ بڕانە. یەکێ هەبوو یەکێ نەبوو جگە لە خوا هیچ کەس نەبوو هیچ هەر نەبوو ئەو خوایە تاک و تەنیا بوو دڵاوان و دڵاوا بوو دەیدی دەیبیست جوانی دەویست وازی لە کاری ڕەوا بوو بێکاری لا پەسەند نەبوو نالەباری پێ ڕەند نەبوو لە نەبوون خۆشی نەدەهات حەزی دەکرد لە بوون، لە هات. خودا لاگیری هونەر بوو، دروستکار و داهێنەر بوو. با بزانین ئەو خودایە چی کرد. هەوری سازدان گەواڵ گەواڵ بەری دانە هەوای بەتاڵ گەواڵە هەوری لە چی کرد لە دەنکە تۆزقاڵی زۆر ورد ئەو دەنکە تۆزقاڵەی کۆمن وردیلەی هێزی ئەتۆمن هەر وردیلەی خۆرێک لە ناو بە ئەستێران دەوران دراو لەو خۆرە چەرخ و خولیانە سروەی تەکاندر ئەنگوتن گەواڵە هەور بزووتن وەک چی؟ وەک دووکەڵ وەک گێژاو وەک گێژەڵووکەی زۆر بەتاو ئاورنگی هێنا بە گوڕ بوو بەرهەمی گڵێسەی و بڕ بوو گڕ کۆ بوو لە دەوری خۆر بنیادەم ناوی لێنا ڕۆر ڕۆژیش ئەتۆمی گەورەیە چەند ئەستێرەی لە دەورەیە بە دەوروبەریا خول ئەخۆن هەر خوا دەزانێ چەند و چۆن. بناغەی ژیان دامەزرا لە زەریا لە بەش لە مەزرا قەوزە ڕوا گیا وە دەرکەوت دەوەن دەرهات و دار سەرکەوت چڵمۆکە گیانی هاتە بەر دنیا پڕ بوو لە جانەوەر جانەوەرێکیان مرۆیە هەنبانەی ڕاست و درۆیە چاکیان هەیە لە باش چاکتر هەیشە لە شەیتان خراپتر. ژین لە چییە؟ ئاوێک، تۆوێک. تۆمی گیایەک لە ژێر خاکا زۆر هەڵناکا سەر دەردێنێ، شین دەنوێنێ، بە خۆدا دێ، دەبێتە چڵ، دەبێتە گوڵ. نەمام دەبێ بە شەنگەدار، گەڵایە، لکە، میوە و بار. پیر دەبێ، وشک ئەبێ، ئەپوێ، لە تۆوەکە هیتر ئەڕوێ. دڵۆپێک ئاو. پزە، ساوایە، مناڵە، لاوە، سەرەیە، پاتاڵە، لە هەڵسوڕ و داسوڕدایە. ئەویش وێنەی دار و گیایە. چرای ژینی دەکوژێتەوە، لە خاکا سەر ئەنێتەوە. تۆمەکەی هەڵئەداتەوە، ژیان دەست پێ دەکاتەوە. ژیانیش هەر لە خولدایە. ئاوات و نیازی خۆرێتی. گیاندار یەکێ یان هەزاران، لە ڕێی ژین و بووژانەوە، ساڵ و مانگ بە بێ سانەوە. بە دەوریادا سەرگەردانن، وچان و پشوو نازانن. دەڕوێن، دەڕۆن، دەڕوێنەوە. دەگوێن، دەپوێن، دەتوێنەوە. یەکێ هەبوو، یەکێ نەبوو. جگە لە خوا هیچ کەس نەبوو. هیچ هەر نەبوو. دنیا لە نەبوو هاتە دی. هەوای بەرز، زەوی نەوی. ڕۆژ و ئەستێرەی بێ ژمار، بەرەی گیاندار و گیا و دار، نەدیار و بەرچاو هەرچی بوون، بێ وچان و پشوون دەبزوون. بەرەو کوێ؟ بەرەو مردن و ژیانەوە، وشک بوون و هەڵدانەوە. ڕۆژ و شەو تاریک و ڕوونی، گەش و سیس بوون و نەبوونی، بەرزایی نزمی کەم و زۆر، کەوتوونە خول لە دەوری خۆر. یەکێ هەبوو، یەکێ نەبوو، جگە لە خوا هیچ کەس نەبوو. هیچ هەر نەبوو. گەمەی جیهان لەنگەری گرت، خانۆچکەی ژیان سەری گرت. زەوی، ئاسمان، توێ لەسەر توێ، پانایی لە کوێ هەتا کوێ. بێ گیان و گیاندار گچکە و زل، زەمەند و مێرگ و پنج و قل. وردیلە و درشتە و ناوەند، ڕووباری دەریای خوڕ و مەند. وردیلە و درشتە و ناوەند، ڕووبار و دەریای خوڕ و مەند. کورت و درێژ و پەل و قووڵ، بێ وچان کەوتنە جم و جووڵ. هیچی وچان نادەن تاوێک، خول دەخۆن بەرەو هەتاوێک. یەکێ هەبوو یەکێ نەبوو، جگە لە خوا هیچ کەس نەبوو، هیچ هەر نەبوو. گەمیەی جیهان لەنگەری گرت، خانۆچکەی ژیان سەری گرت، زەوی ئاسمان توێ لەسەر توێ، پانایی لە کوێ هەتا کوێ، بێ گیان و گیاندار گچکە و زل، زەمەند و مێرگ و پنج و قل، وردیلە و درشتە و ناوەند، ڕووبار و دەریای خوڕ و مەند، کورت و درێژ و پەل و قووڵ، بێ وچان کەوتنە جم و جووڵ، هیچی وچان نادا تاوێک، خول دەخۆن بەرەو هەتاوێک. تۆ بڕوانە هەموو شتی ئەم جیهانە ئەگەر سڕە ئەگەر چڕە ئەگەر واڵا ئەگەر پڕە گشتی خڕە مانگ و خۆر زەوی ئەستێرە هەزار هێندەی تر بژمێرە ئاتۆم گوڵۆی خوێن تۆم و بەر بژمێرە لە هەژمار بەدەر گەر بە پەلەن گەر لەسەر خۆن جەغزاو جەغز دێن و دەڕۆن خاک و ئاو بە شار و دێوە ئەگەر دەشتە ئەگەر کێوە ئەگەر گیا ئەگەر گیاندارە شەو و ڕۆژ سبە و ئێوارە هەموو دەم و کات و ساتێک هەموو چاخێک هەموو کاتێک بە ساڵ بە مانگ بە ڕۆژ و بە شەو جەغزاو جەغز کەوتوونە ڕەو. ڕوو بە هەتاوی خۆرێکن، گشتیان لە خولدا جۆرێکن. یەکێ هەبوو یەکێ نەبوو، جگە لە خوا هیچ کەس نەبوو، هیچ هەر نەبوو. بڵند هەبوو، نەوی هەبوو، ئاسمان هەبوو، زەوی هەبوو، ئەستێرەی زۆر و مانگ و خۆر، هەزاری نادیاری پەیدا، لە بەتاڵایی بێ پەیدا، کۆمایەکیان پێکهێناوە. لای ئێمە مەنزومەی ناوە. مەنزومەی تریش زۆر زۆرن، کۆمەڵگای ئەستێرە و خۆرن. چەندن؟ هەزار؟ نەخێر ملیار، زۆرترن نایەنە هەژمار. فەزا زۆر پان و بڵاوە، ئافەریدەش بێ حەساوە. عەردی مە یەک لەو کۆمەیە، تنۆکەیەک لەو گۆمەیە. ئەگەر تۆ بە ژمارە فێری، ئەتەوێ خواکرد بژمێری، قاغەزێکی درێژ ڕاخە، بە ئیشتیا شانی لێ داخە، یەک بنووسە، بیکە بە دە، بیکە بە سەد، وچان مدە، بیکە بە هەزار، بە ملیار، خاڵ دانێ، بە هەزار هەزار. قاغەز بڕا هی تر بێنە، بە خاڵانی بنەخشێنە. هەڵچۆڕە ئەم مرەکەوە، مرەکەوی تر بگرەوە. تا دەتوانی خاڵ دانێ خاڵ، مەپسێنەوە بە مانگ و ساڵ. تۆ ماندوو بووی بیدە بە من، هەزار هاوکاریش هەر کەمن. بێ وچان خۆت و هەزاران، بە شەوگاران، بە ڕۆژگاران، هەموو دەم، هەموو کاتی ساڵ. لە پەنا یەک خاڵ ڕیز کەن خاڵ، خەو دایگرتی یا نانت خوارد، لە خاڵ ڕیز کردن خۆت بوارد. با کوڕەکەت، با نەوەکەت، بچن لە شوێن کردەوەکەت. خۆت و هاوکارانی پیرت، هاوسەفەری زەمینگیرت، بۆ گەمەی وەخت ڕابواردن خەریک بن بە خاڵ بژاردن، هەر یەکە و خاڵ بێ بڕانەوە، گێژە بن لە لێکدانەوە. پیری لەرزی لە کار کەوت و زۆر هانی لە جێدا خەوت و بێکار وەرکەوە بیرکەوە خۆت خاڵی بە پاڵ یەکەوە دێتەوە بیرێ مناڵ بووی شلک و ساوا کرچ و کاڵ بووی تاوێک لەسەر سنگ ئەخزی دەگریای لەبەر وەڕەزی دەست بە ڕەوڕەوە دەگەڕای بە دەست هەڵگێڕ وەڕگێڕ دەکرای، زل بووی فێر بووی خاڵ ببژێری، لە کار و بار خۆ ببوێری. گەورەتر ئاگایان لێت بوو، دای و باب هیوایان پێت بوو. پلە پلە بەرەو ژوور چووی، پێت نایە سەتەوە پیر بووی. چوویتەوە دەقی مناڵی، نەبەگە و شلی و بەتاڵی. هەتا ساوا و لەبەر چاو بووی، گەمەجاڕی دای و باو بووی. ئێستا لە پاش دەیان ساڵان، بوویتە گەیجاڕی مناڵان. خوێن شیرینەکە بووی بە کاڵی، ئێستا مناڵی خوێن تاڵی. ڕاکشێ داکشێ بیرکەوە بیر، پێشتر چ بووی مناڵی پیر. ژن و پیاگێ پێ گەیشتن، بە چاو بە دڵ تێ گەیشتن. دڵۆپێک لەو، تنۆکێک لەم، لە ناو پزدانێ کران جەم. تێکەڵاو بوون بۆ تەواو بوون، گۆڕا ئێسقان و گۆشت و خوون. نۆ مانگ و نۆ ڕۆژ و نۆ سەعات، چاوە چاو بووی تا نۆرەت هات. ئەتۆش وەکوو جوجیلەی مەل، مایتەوە تا هەڵکەوت هەل. تۆ کڵ شکاند، پەردەت دڕاند، بەرەو ژین لەمپەڕت پەڕاند. تۆ لە جوجک بێهێزتر بووی، بێ دەرەتان و پێستر بووی. ئەو دێتە دەر بە جووکە جووک، بۆ دان ئەکوتێ پەل و دەنووک. بەڵام تۆ پلە گۆشتێ شل، نە پەل، نە مل، نە گوڕ، نە تل، چاو نەپشکووتوو، گوێ نەبیس، تەوەزل، نەگریس، سیس و پیس. لە ناو بێشکە قەتیس و گیر، مڵچەی لێوت دەها بۆ شیر. زیقەت دەهات، شیرت دەویست، دەگریای، دەبنە خۆ دەمیست. ئێستا چی؟ لە پاش سەد ساڵی، چوویتەوە دەقی مناڵی. چاو نابینێ، گوێ ناژنەوێ، دانێ نەما و شیرت دەوێ، یەخسیری لە ناو جێگەدا، مۆغەرەت زەوی بەر نادا. لە وەڕەزیان ئاغڵەب خەوتووی، بێ هێز و پێز لە کار کەوتووی. هەر سێ کارت ماوە لە ژیان، خواردن و ڕێنە و گریان. وادەی کۆچە، گەرەک سازەی ساز و بەرگ، بۆ کوێ بەخێر، بەرەو مەرگ. لە خاک ڕواوی، سەد ساڵ ژیاوی، دەچیەوە ناو خاک خاکاوی. دەپوێی، دەڕزێی، دەبیەوە خۆڵ، با دەتپرژێنێ لە چیا و چۆڵ. بە ڕواڵەت هیچت نامێنێ، بەڵام گڵت گیا دەڕوێنێ. ژین بڕانەوەی بۆ نییە. ژین بڕانەوەی بۆ نییە. باسی من من و تۆ نییە. تۆش و زەویش و بەهاریش، بە گیان، بێ گیان، بەر و داریش، ئەستێرە، ئاسمان، مانگ و خۆر، دەبن، دەچن، بە هەل، بە نۆر. هەرچی ناوی ئافەریدەس، بەرچاوە یا دوورە دیدەس، گشتی لە سووڕ و خولدایە، ون دەبن و دێنەوە کایە. تۆ. تۆ تۆ مرۆی پواوی ناو خاک ئەگەر کار چاک بی و ژیان پاک بە ناوی چاکت هەر ماوی بە یەکجاری نەفەوتاوی. وەرە ڕوونێ مناڵی پیر بۆی ڕامێنە بیرکەوە بیر ژمارەی مەنزومە چەندن ئەستێرەکان چەند ئەوەندەن یەک و خاڵ دانێ هەزاران بە ملیۆنان بە ملیاران بە بست بە گەز بە غار بە بەز بە مانگ بە ساڵ خاڵ دانێ خاڵ ڕیزیان بکە بیانکە هاوێر دەتوانی بژمێری؟ نەخێر قاغز بێنە بە تۆپ بە بار مرەکەب بە تەشت بە تەغار بنووسە دارە قامیشە دادە بە باقە بە گیشە بنووسە خەت دە خاڵ دانێ کێ دەتوانێ هەموو ڕانێ ژمارەی مەنزومە چەندن ئەستێرەکان چەند ئەوەندەن گیا و گژ هەوا و کش مەل و مۆر خزۆک و گەزۆک نەرم و زۆر چرۆ مرۆ نەوی و بەرز لە بار دزێ و ناحەز و تەرز هەرچی لەم سەرزەمینەیە چی لەو ئاسمانە شینەیە چی لە دەریا چی لە بەژە چی لە دەشتە چی لە کەژە چی دیارە چی بە ڕێبوارە چی بە گیانە چی گیاندارە بوون نەبوون مەرگ و ژیانەوە ڕیزێک سفرن بێ بڕانەوە لە پێش یەکێ ڕیز کراون یەک نەبێ گشتی بێ باون. بڕوانە چۆن ئەو یەکە ئەو هەموو سفرەی لە تەکە وشەی سفر واتای بەتاڵ بێ یەک بێکار نوختە و خاڵ یەک هەیە خاڵ دێتە ژمار یەک دەکا بە هەزار ملیار دوو سێ چوار پێنج و شەش و حەوت هەشت و نۆ و دە هەرچەندێ سەرکەوت زنجیرەی دەیان سەرەوخوار سەد سەد تا دەکەن بە هەزار هەمووی هەر یەکە و چەند خاڵێک هەمووی وەچ و بەرەی ماڵێک خاوەن ماڵ یەکە یەک سەرە چەند سفر و خاڵی لەبەرە بێ یەک هەموو شت بەتاڵە کێڵگەی قاقڕە و کڕاڵە یەک باقیە باقی پووکە سفر بەتاڵە و جەغزووکە بە دەور خۆیا دەخولێتەوە بەرەو خۆی دەگەڕێتەوە بزۆز بێ یان بدا هەدا ناچار سەر لە بۆشی ئەدا هەر پووچە تا بێ هەواڵە سفر جەغزێکی بەتاڵە. تاتەکە زۆر بێ برەوە لەگەڵ یەک هێژا و پتەوە خاڵ با لای یەک پاڵ داتەوە هیچ گا خۆی دوور نەخاتەوە. تۆ تۆی مناڵی دوێنێی کاڵ تازە پێت ناوەتە ناو ساڵ تۆی تازە لاو بە گوڕ و تاو لە خاک دەرچووی لە خۆڵ گۆڕاو هیچ بووی خاڵی ناو بەتاڵ بووی جوان بووی زۆر شەنگ و شەپاڵ بووی بژی بژی تا پیر دەبی سەت ساڵ و زەمینگیر دەبی دەبیەوە مناڵی دوێنێ مناڵێک ڕیش دەبزوێنێ بۆ کوێ دەچی دەبێ بمری مزڵ لە توێی خاکا بگری ئەبیەوە خۆڵ ئەبیەوە گڵ نم دەکێشێ دەبیەوە چڵ پنجگ و لاسکت دەڕوێتەوە سیس دەبێ و دەڕوێتەوە گێژی لەم چەرخ و خولەدا چی دێ بەم بیرە کولەدا هیچ بووی سفر بووی بەتاڵ بووی کاڵ بووی داتۆڵای ژێر چاڵ بووی هەزار جار بچی و بێیەوە سەت جار سیس بی و بڕۆیتەوە تا خاڵی بە تەنیا واڵای لە دەورەی بەتاڵی هاڵای بەڵام ئەگەر شوێنێک کەوی هەرچی خۆت پێت خۆشە هەبی نیشانەی لەگەڵ یەک بوونت بەڵگە بۆ دەراوی ڕوونت گەرەک خۆت لەبیر بەیتەوە ئاوڕ بە خۆت نەدەیتەوە بژی بۆ خزمەتی خەڵک ببی بە خاڵی بە کەڵک تۆ تۆوی نەمام و لاو واز بێنە لە بیری بڵاو ئاڵقەی جەغز یەک لاکەوە ببە ڕێگە وە چیاکەوە سەر دەرخە لە ئاوەدانی تا تامی ژیان بزانی ببە بە جۆبار بە ڕووبار پاراوکە مەزرای چەند هەژار ئەوسا دەڕژێیە دەریاوە بۆ ژیان دەبیە سەرچاوە تۆ کە ژیای بۆ داماوان بۆ هەژاران زۆرلێکراوان ڕۆژ لە ڕۆژێ بڵندتری لای خەڵک و خوا پەسەندتری بەس سفرۆکەی جەغزۆکە بە شەپۆل بە گێژەڵووکە بە با گوڕت بێ بگرمێنە دڕک و پیسی ڕافرێنە هەڵەموت بە لە ناو چیا دار بەڕوو بە لە ناو گیا بەڵێ گیانە باش بزانە ئەوی لە کارە هەر یەکە بێ حەساو سفری لە تەکە ئەستێرەی زۆر زۆر مانگ و خۆر عاسمان و زەوی کەم و زۆر هەرچی لەو ناوەدا هەیە هەر شتێ ئافەریدەیە سفرە و هەر یەکێ حەساوە گشت بەو یەکەوە لە باوە یەک و سفری بێ بڕانەوە وەک زانیوتە بیزانەوە یەکێ هەیە یەکێ نییە جگە لە خوا هیچ کەس نییە هیچ هەر نییە.